هەڵوەشاندنەوەی تۆڕێکی بڵاوکردنەوە و بازرگانیکردن بە مادەی هۆشبەر لە جۆری ماریجوانا کە پێکهاتوون لە پێنج کەس لەگەڵ دەستبەسەرداگرتنی نزیکەی شەش کیلۆگرام ماریجوانا. لە بەردەوامی هەوڵەکانمان بۆ ڕووبەڕووبوونەوە و نەهێشتنی مادە هۆشبەرەکان، بەڕێوەبەرایەتی نەهێشتنی مادە هۆشبەرەکان دوای وەرگرتنی بڕیاری بەڕێز دادوەری لێکۆڵینەوەی ئاسایش لە ناو شاری هەولێر توانیان تۆڕێکی بڵاوکردنەوە و بازرگانیکردن بە مادەی هۆشبەر لە جۆری ماریجوانا دەستگیر بکەن. لەم چالاکیەدا توانرا نزیکەی شەش کیلۆگرام ماریجوانا دەستی بەسەردا بگیرێت. شایانی باسە دەستگیرکردنی ئەم تۆڕە تەواوکەری ئەو تۆڕەیە کە پێشتر لە راگەیەنراوی پێشووی بەڕێوبەرایەتیمان بڵاومان کردۆتەوە کە تیایدا دوو تۆمەتبار و نزیکەی یەک کیلۆگرام لە هەمان مادە دەستی بەسەردا گیرابوو. ئەم تۆڕە ئەم تۆڕە مەترسیدارییەکەیان لەوەدا بوو کە پێکهاتەکەیان لە کەسانی عەرەب و کورد پێکهاتبوون و ئافرەتیان بەکاردەهێنا بۆ فێرکردنی منداڵ و گەنج و لاوی پارەدار و پاشان فرۆشتنی ئەم مادە هۆشبەرە پێیان بەو نرخەی کە خۆیان دەیانویست. دۆسیەی تاوان بۆ تەواوی دەستگیرکراوان کراوەتەوە، بەپێی یاسای بەرەنگاربوونەوەی مادە هۆشبەرەکان و کارتێکەرە عەقڵییەکان مامەڵەیان لەگەڵدا دەکرێت. بەڕێوەبەرایەتی نێشتنی مادە هۆشبەرەکان، 17 ی چواری 2025.